Okay, سالي رباسي يمكن شون بتواني اديتي ثيم يمكن كب رسمي بودانين ورسمي ابلودي يمكن ولا ثيم كابي يكون جانين اسابو ام بو ايش لسر خفاف ترافل اند توريزم يمكن يشكل كلاينت كما كي ايش مانجمنت اي سوشيال ميديا بو يمكن جينا سر ثيم يكمان دروس كرتوا مش او ثيم ام سيما اگر لما فوتوشوب اگر بيت سر بابن بشي لايرز لايرز كان ابيني چند شتيك من دروس كردوا ام بابن سي مكاني تي اي سر ليرا ام ليران لوگو كي ام ليران او پارچه سپیس سر ويكا بابنین و کسیم دامن ناو ام زرده خویل اصلا رنگی که زردی کامله اگر ممکن به نورمال و ممکن لسه اصلا او رنگ پرچه یک زرده بلام اکین به مالتیپل که ویلید مالتیپل و اگر لو رسمه که او کشتگ دای پوشه بسر یا نک بابنین بمشه وی به نک کفری بکاب هیچ دیار نمینه والعين كاتش اللي راه كردو انا بلا صاسي ام لا صاسي شوي اللي كردو توني كي كالي زردي يا وبرسمك اقر ام اللاين ام رسم اخوي اللي اصلا بقى يعني توني كي زردي كال ام تونا بوشي بيس مانا بين بس يا بوي ك برانتيني كي ايدنتيتي كدروس كين بو رسم كاني كبكاري يعني بو خفاف ترافل لبرو خفاف قوي لوجو كي زرتو رشا و ایم لیرا لوگو کمان براشی دانا و بطنیا بوی زور الوان بکار نه زیادر الوان یعنی ترکیزی الوان چه با رسمه که نه چه با لوگو که لبرو لیا کردوانا براش و او زرده لنا او رسمه ها بکار من هنا و تو که تیسا تونی زرده که ما و لنا و ایشکه درشون هی رنگی سوز اما توانی ام توانم که با سوز هی رنگی سوری زاله لنا و ایشکه توانی بی که بوا ایتر علا کنین اتوان اشتی دروس که بسی تر که دست پیا کرد دای موابیت نگواره هر جاره و تونی کی بچری سر اگر تو بید رسم دانلود که لی انترنتا جارو بر خوین تونی ها ناوت یا هی تونی شینی ناوت یا تونی سوری ناوت یا تو بی بم طریقه وای لب که بی خیت سر وی که تونی خود و که ام رسمان براندین یکی با خود باش اهلی رش ام رسمکه ام لیران ام رسمکه بکاملی اگر ایم بمانه بید رسمی که تازه دانین بو ام سیمه زور اصانه این سر رسمه کم و اتوانین امی که باشترین دانی بابنین پلیسی که نچید سر فایل اتوانین رسمی بینی بی که تو بند باشی ام بو کم پلیس اصان تره فایل پلیس که پلیس اکید ابي بيني بابلي نسامه من شو متنا كمبيوتر كما شو متنا فولدري ترافل لو افزم اما بشي بوست كان تي يا راس مكان دي بلا اما انا حمي كراون بلا ام اسا امش او بابلي بشي راس مكان اتمنى يوم ام راس مان داونلود ام كردو هم يمشي اكرتو توبو خفاف ترافل اتواني مثلا يشي قلم راس مان بكار بيني و بابلین یکسر او تونوش تانی بینه بونه منه هج دانی بیلم گر بابلین سفر یکی لپرگا ما المانیا یعنی ما سینه مثل پاکیج یکی بو سفری با تایبتی خوی مجموعه بلارو که دوبی یک کلوانی زوزو سفری بو اکره بس عندي رام مصر مبيع كوتو مثلا أمام مصر أما الباكيجي دائما هي سفر يزور بو أوكي فليس يكي إتر على كوين تو حج رسمي فليس يكي تيهيني تيرا باشا إتر عندي رام خطكو بشان نتوزي زارو شو طبعا نتواني شفت يعني بولتي شفت كي لقل أم هنا أتوى أهو قورو بجوكي يكي يا قوري يكي بطلقو باشه شفته که لایه ماوسه که وایلیه تو بی کورو شده که
ئەرکیتەکتورە تەوانە ئەو بەراوپەردانی شوێنێکی باشە. جاری ڕەسمەکە وات پێویستەکە کە زیاتر بێ ئینتەخاب. ئەتوانی شەفت و سەرەوە خوارە و بۆی بەسەر ئەدیتۆر نەگە سەرەوە خواری شۆ کەیت هەر ئەڕۆی کیبۆردەکە ئی کابە سەعات خاوە بەس بە شەفتەوە تۆ لەسەرەکە. ترەتوانی بەدلێ فۆتەمە چۆنی جوڵێنی بیجوڵێنە المهم لێرە تو دانی کە داونا جارێ ئەم زەربەی لەسەرە یەک ئینتەرەکەی زەربەکە نامێنێ. ئێستا حاڵیان دا ئاگادار بە ڕەسمەکە لەژێر لێری ئەو یاری ئەگەر سوتفەکەن بۆ نمونە ئەم ڕەسمەوە کە تۆ پلیسێ کرد لانێ ئا لێرە هابێت ئەگەر ملاحەزەکی چی کردووە هاتۆتە سەرەوە بەسەر زۆربەی ساڵوە تیمەکەش دیار نەماوە هەر ئەتوانی بەدەست بیگریت ونی بە دەستێ کە با بڵین تۆ المهم لێرە لەسەر ڤی بیت ئەمە لە کیبۆردەکە دەستین بە ڤی شاشە لەسەر ئەمە بابلين ام بوينت الرشا موف تو سي بي او تري كليك يكي هولد يكي اجري ابيت جير مس انسان ما بس شو جير لوجو ام جارا شو جير تيمك او سار تيمك للسيرفر انت جاري مس ان اوزر دل الشير او يش جاري كي بيت جير شو اجا ملاحظه بكي خوي وهاي الرسمك اسا زردك ملاوه او زردك ام اتكدو تۆنێکی زەردی یاوتێ ئەگەر ئەم بە زیاتر بەریتە خوارەوە چێتە ژێر ڕەسمە کۆنەکەەوە ئەمەش ئیگەڕێن تو ڕەسمە کۆنەکە ئەتوانی بشتڕیتەوە ئەمی بۆ نمونە تۆ ئالێرا ئەتوانیسا قەرار بێ دەس کلیکی ئەو لێرەکەت کرد بێ ئەمەش دلیت کە بەڵێ تاو ئیشت بۆوایان نەما یێتە سەر چی تو ئەمە ئەبێ سەیڤی کەی کە سەیڤی یەکەی ئەتوانی تەمان بەهین با بڵین سەیڤێکی بە فۆتۆشۆپ بکەم شت سەیڤ ئاسی کە دایمە بۆی تۆ لەسەر فایلە کۆنەکە نەبێ نازانی فایلە کۆنەکە ناو شتێک ئەمە سەیڤ ئاسی یەکەی بۆ نمونە ئیستا من ئەم ئا لێرە لەم شوێنە ئەمێ سەیڤ ئاسی کەم ئەڵێ پۆستی ترافڵ تیم من وام ناوە بەس مەسەن پۆستی ترافڵ ئەمەیان نایەنم ئیجیپت ئەو بۆی بیناسەوە ئەم بە پی ئێس دی سەیڤم کرد بە پی ئێس دی یانی ئەتر کە یەکەم جارێکتر ئەم لێرانە هەموو شتێک تیا بۆ نمونە گۆڕانکاریەک مەوێت تێکستێک تر زیاد کەم ئەم ڕەسمە گۆڕم بەڵام لە عینە کاتیشە تۆ ئەگە بتەیە بۆ سۆشال میدیا ئەپلۆدی کەی ئەبێ فایل سەیڤ فۆر وێب کەی کلیک یەکەی سەیڤ فۆر وێب لێرە ئاگاداری ئەو شتە ئێستا من دامە 9200 بە 1200 پیکسل بۆی کواڵیتێکی بەرز بکرایانی ناو هینە لە ناو سۆشال میدیاکانە ئەمە خراپ نییە ئەوەش لەسەر هایە توانی بیشیکی بە ماکسیمم بەس ئەوەی سایزی زیاترە بێ وە کواڵیتێکی باشە دوایەوە سەیڤی یەکەی تۆ کە سەیڤی یەکەم و تەمانە بێ من سەب چۆتە ناو فۆڵدەرێک تر بۆ نمونە من ناتوانم بچمە یەکێک لەو فۆڵدەرانە من منای ترافڵە ئەمە تۆی تر ئەگەر ویندۆز بێ یەکسەر وازە حەچۆنە چی دەسەری ئەمە ماکە ئەمە لێرە ئەو فۆڵدەرانە پشانەیە کە خیرشت ئیشم لەسەر کردووە واش نەبێت ئەو چمە ناو ئەمە وان درایڤ ئەو فۆڵدەرەیە کە کەستمەرەکانم تیا سەیڤ کردووە بچمە سەر خەفاف سەر پۆستەکانی بەشی ترافڵ ئەوە ناوم ناو پۆستی ترافڵ ئیجیپت باشە سەیڤی یەکەم تا ئیتر ئەم ڕەسمە ئێستا حاڵیان سەیڤ بووە بۆ ئەوەی کە جارێک تر بەسەری ئی توانی یەک شتی تر ئاتکەینەوە دایمە وەرە سەر ڕەسمەکە خۆی پلەیس وەرە سەر بەشی پیکچەرسەکان لەکوا خز نەکردو پیکچەرسەکان بۆ نمونە ئێمە ئەم ڕەسمەمانەوێت یان وابزانم تخوا ڕەسمی ترم لە داونلۆدە داناوە ئەگەر هەبێت بڵ ئەمە تا مەسەن ئەم ڕەسمە مەوێت من پلەیسی یەکەم ئەم ڕەسمە ئاگادار بە ها کورترە ئەمە شەفت دەکەم لەگەڵ زاویەکان ئەگەر شەفت نەکەی بە غەڵەتی ئەجوڵێ یانی بە ئەمە
سبون ام کنترل زیاد کنم اگر شفت نکی تو دستی که ولی اکی بس مکب نها پانو مینه بید بس که شفتت کرد یکسر حجم رسمکه چونه به اکس وای به مضبوطی بود پانو گوره بود گوره اکا یعنی نه ایکشینه نه بری که بده ایسا اما سر و فواره و باشه اوانم دانه و کلیکی انتر اکم باشه بالا میسا بوی راست پاکه جوان بیه هر به شفت تو اروکانی کیبورد که ایهن من دار تا هم با ماوس سکر شده تو این آبی بود بیم کلاب اتی مثلا همه هم شوینه باشه که هم کرده هر دفعه از دیمه ماوس سکر لسر ما بیه ایسا هم راست ما خوید لی اصلا ایها تونی زرده کم لایه نوی تاگیره اما کسمو سری او تونی زرده کیره این نشد اینجا اتوی اما جهر که فوتوشوپ سیف کهی تو یا نتو مثلا مثلا من نمه با فوتوشوپ من سیف کنم هر یک سر سیف فور ویب یکم فایل سیف فور ویب باشه اکید که اما 1200 بیا طبعا من فایل اکم اصلا به 1200 درست کردی یعنی تو اگر نو کردی بیا با سایزه اگر دو ای اما بگوری با پیاسه لحنی لیلی که دوره بیا یعنی لأصلا بیا که درست یکی باید درستی که همش مکسیمم به باشه سیو بکن اما مثلا ام پوست اما ایجپتی نو بو اما نوینی مثلا پاپی امش من ایسا سیو کردوی تو تو این در سوشال میدیا اپلودی که بجوانی اما ایشکی آسانی اوهینه او گوره اینی تیمه